ودەبوایە لە بەرواری 19 سی 2018 کۆنگرە و هەڵبژاردنی سەرۆک و ئەندامانی ئەنجومەنی سەندیکا ئەنجام بدرایە، بەڵام بەبێ هیچ باساوێکی یاسایی و تەنها بە ئاماژە بە ڕێکەوتنی هەردوو حیزبی دەسەڵاتداری کوردستان، پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی، لە بەرژەوەندی ئەو دوو حیزبە کە زۆرینەی ئەندامانی ئەنجومەن سەر بەو دوو حیزبن ماوەی کارکردنی خۆیان درێژ کردوتەوە بۆ 6 مانگ، و دواجار بە بڕیاری ئەنجومەنی سەندیکا بڕیار درا لە بەرواری 2012-2018 هەڵبژاردنی نوێنەرانی کۆنگرە ئەنجام بدرێت. دواتر کاتی بەستنی کۆنگرە دیاری بکرێت کە چی دووبارە بەو ڕێککەوتنی بەڕێکەوتنی ژێربەژێری حیزبەکان بڕیاریاندا بە دواخستنی هەڵبژاردنی نوێنەرانی کۆنگرە و بەستنی کۆنگرە بۆ ماوەی وەبەستن و دواخستنی کۆنگرە بۆ مانگی سی 2019 زانی چۆنە قوربان پارێزەران توێژێکن لە ناو دادگایە ئیژەکەن، دادگاش و سەندیکاکان مەفروزە خاڵی بێ لە دەستی حیزب. ئێمە ئەمانوێ سەندیکاکەمان تەمسیلی بەرژەوەندی پارێزەران بکات، تەمسیلی بەرژەوەندی باڵای پارێزەران بکات، و ئەمانەوێ یاساکە خۆی چۆن هاتووە ئاوا جێبەجێ بکرێ و دواخستنی ئەم کۆنگرەیە پێم وابێت لادانە لە یاساکە، و ناکرێ کۆنگرەی پارێزەران بەسیتەوە بارۆزروفی هەرێمی کوردستانەوە، ناکرێ بەسیتەوە بە ڕۆژی ئینتیخاباتی گشتی و بە مەسەلەن هەموو ئەو حاڵەتانەی بەسەر ئەم وڵاتە یاری دێت. لەبەرەوەی بەردەوام ئەم وڵاتە لە گۆڕانکاری بەردەوام و سەریعدایە، بەڵام ئێمە یاساکەمان دیاری کراوە، بۆیە داوا ئەکەین لە کاتی خۆی ئەم شتانە ئەنجام بدرێت.